بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزانم، لە کتێبی نایابی منهاجە لە خزمەتتانان، دوای ئەوەی لە باسی زەکاتە، ئیمام نەوەوی بۆی باس کردین کە بەنسبەت ئاژەڵەکانەوە زەکات لە وشترە ئەدرێ، لە مانگایە ئەدرێ، لە مەڕوبزنە ئەدرێ. ئەفەرموێ لە دوای ئەوە فی بەیانی کەیفیەت الإخراج. وشترەکە باسمان کرد کە چۆن ئخراجی زەکاتی لێ ئەکرێ، بەسم لە پێنجەوە دەست پێکا و چی هەموومان بە تەفسیل باس کرد. باسی مانگا و مەڕەکە لێرە زیاتر باسەکە. ئەفەرمێ إن اتحد نوع الماشية، ئەگەر نوعی ئەو مەسەلەن ماشی و ئاژەڵەی کە هەیە یەک جۆر بوو، أخذ الفرض منه. بۆ نمونە هەر مەڕ بوو مەڕ وەرەگیرێ، هەر بزن بوو بزن وەرەگیرێ، هەر مانگا و مانگا وەرەگیرێت. ولو أخذ فلو أخذ عن ضأن معز أو عكسه، ئەی ئەگەر لە حاڵتێکە کابرا مەڕی هەبوو بزنی دا لە زەکات، یان بزنی هەبوو مەڕی دا، ئەفەرمێ فلو أخذ عن ضأن معز، لە بوونی مەڕە بزنێکی دا، أو عكسه، یا لە بوونی بزنە مەڕێکی دا، جاز في الأصح، لە قەولی ئەصحی مەزهەبە دروستە، بشرط رعایة القیمة، بە مەرجی ڕعایەتی قیمەتەکە بکرێت. ممکنە ئەو مەڕەی کە مەسەلەن لەسەر کەسەکە واجبە، مەسەلەن مەڕێکی 3 ساڵ، بۆ نمونە بڵێم مەڕێک باڵێ ساڵی تەواو پێی لە دوو ناوە، ئەتوانین ئەمە بدەین، بەڵام لە بزنەکە 2 ساڵیش ناکاتە ئەو مەڕە قیمەتەکە. ئەو کاتە بزنێکی 3 ساڵەدا حسابی ئەو قیمەتە ئەکرێ بە پێی ڕۆژەکە. جاری وا هەیە بە عەکس بوو، من نازانم. مهم ئەمەی کە عەرزتانەکەم ملاحەزەی قیمەتەکە ئەکرێ. چەند بە عادەتی مەڕ گرانترە لە بزن، بەڵام ئێمە کە ئەڵێ مراعاتی قیمەتەکرێت تەواو. لێرە بۆ فەرمووی في الأصح، ئەسڵ لە مەزهەبی خۆمانە، ئەسڵ لە مەزهەبی خۆمانە لە هەموو جنسێ عەینی ئەو جنسە زەکاتە، لە مەڕ مەڕ، لە بزن بزن. مەسەلەن لە شتێکەوە ناچی بۆ شتێکی تر ئللا لەبەر هۆکارێ نەبێ. بۆی ئەفەرمێ ئەسەح ئاوایە دروستە، صحیح لە بەرامبەر ئەڵێ دروست نییە. ئەوش ئەبێ مەڕ هەر ئەبێ مەڕ، بزن هەر ئەبێ بزن. وإن اختلف، ئەی ئەگەر هاتوو ئەو مەڕ و ماڵاتەی کە هەیەتی یەک جۆر نییە، بزن و مەڕ تێکەڵن مەسەلەن، ففي قول، قولێک ئەڵێ يؤخذ من الأكثر، کامیان زۆرترە لەوە زەکاتەکە دەرەکەی. 30 مەڕی هەیە و 10 بزنی هەیە، لە مەڕ زەکاتەکە با دەرکە. فإن استوى، ئەگەر بەقەدەر یەک 20 بە 20 با بڵێ، فالأغبط، کامەی بۆ فەقیر باشە ئەوە دەکە. لەو ئەچێ هەندێ ساڵ بزن باشتر بێ، هەندێ ساڵ مەڕ باشتر، بەپێی ئەوە. والأظهر، ئەوە لە قەولێکە ئاوا بوو، قەولی قەدیمەکە. ئەظهر چۆنە لە مەزهەبە ئاوایە، أنه يخرج ما شاء مقسطا عليهما بالقيمة، ئەوەیە کە یەت بەپێی ئەم مەڕ و بزنە و ژمارەکەیان یە تەقسیماتێک ئەکا. ئەو کاتە بۆمان دەرەکەوێت زەکات دەقیقەن چەنی، بەتایبەتی سعرەکە زۆر فارق بێ، ئەو کاتە بۆمان دەرەکەوێت کە چەندێک مەسەلەن قیمەتی ئەو چەندێکە، قیمەتی ئەو چەندێکە، لەو چەند زەکاتی بەرەکە، لەم چەند زەکاتی بەرەکە. بۆ نمونە فإذا كان 30 عنزا، 30 بزنمان هەیە، و 10 نعجات، 10 مەڕیشمان هەیە، ئەو کاتە چی ئەکەین؟ أخذ عنز، بزنێک وەرەگرین لە بەرامبەرە، یان نعجة، یان مەڕێک وەرەگری لە بەرامبەرە، بقيمة ثلاثة أرباع عنز وربع نعجة. ئەمە زۆر دقیق. یین مەسەلەن بزنێک و مەڕێک هەردووک سعرەکەیان وەرەگرن، بزنێک و مەڕێک کە بۆ زەکات بشن سعرەکەیان وەرەگرن، بزنە 2 ساڵەکە وەرەگرین مەسەلەن کە قەرار لە زەکاتا بیدەین، ئەڵێن کاکە ئەمە چەندەکە؟ بۆ نمونە ئەڵێ کاکە 10,000ەکە. ئەڵێن مەڕەکە چەنەکە یەک ساڵەکە؟ مەسەلەن ئەڵێ 20 هەزارەکە. کەوابوو من یەم یەک لەسەر چوار لە کوێ وەرەگرم؟ یەک لەسەر چوار لە هی سعری مەڕەکە وەرەگرم. وازحە؟ مەڕەکە وتمانە 20 هەزار، یەک لەسەر چواری چەندێکە؟ 5 هەزار. یەم سێ لەسەر چوار، چونکە 30 دانیان بزنە، لە سعری چی وەرەگرم؟ لە بزنەکە، لە 10 هەزارەکە وەرەگرم، یا با بڵێم با 15 بێ بۆی ئاسانتر بێ. باشە، ئەو کاتە یەم چی ئەکەم؟ لە بەرامبەرە چەندێک لێرە وەرەگرم؟ تۆ بڵێ دەکە بێ نۆ، دەکە چەنی لێ وەرەگری؟ 7.5. باشە، لێرە پێنج، لێرە 7.5، یعنی 12.5. باشە، با بڵێن 12.5، تۆزێک کەم و زیادی هەیە، مشکل. 12:33 ئەوە وانییە کە وردێکی دوانزە و نیوەکە تەواو، ڕێک حەوت و نیوەکە تەواو، 12.5. باش، 12.5. ئەبێ من یا مەڕێ بەم بای 12.5 بێ یا بزنێ بەم بای 12.5. سەرەتان وازحە چۆن ئەزهەرەکە؟ ئەو ئەزهەرە زۆر ئەبێ بە وریایی مامەڵی لەگەڵا کرێت، چونکە تۆ مەڕێ هەیە لەگەڵ بزنە، ئەگەر بتەوێ بڵێی زەکاتی دەقیقی سەد دەرسەدی ئەمانەم دەرکرد بەبێ ئەوەی زیادە بە کابرا، ئەزهەرەکە دەقیق. ئەو کاتە کەس کابرا گلەی ناکە. جاری وا هەیە کابرا لەسەر درەمێ شەڕێ لەگەڵا ئەڵێ کاکە حەقی شەرعی خۆت مەڕێکم ئەدەیتێ بای ئەوەنە یا بزنێکم ئەدەیتێ بای ئەوەنە، فەرق ناکە بۆ ئێمە، فەرق ناکە. دیارە ئێستا قسەکە چۆنە؟ ئاها، ئەو ئەزهەرەتان ئەبێ زۆر ئاگا لێ بێت، چونکە ئەو ئەزهەرە جاری وا هەیە یەتە ڕێ. ئێستا ئێوە تەسەوری ئەوە مەکەن بە عادەتی ئێستا خەڵک تێرە لە زەکاتە، شتێ زیادە نەدا گوێ نادات، ڕواکەن گرانی بێ خەڵک فلسیش حسابەکە، چونکە بۆ لەسەری ئەڕوا ناتوانێت، دەرەقەت نایە، هەموو شتێ حسابەکە. بۆیە دائیمە لەو مەسەلە ئەبێ بە وریایی مامەڵەکەی، بەتەری ئەو ئەظهەرە زۆر دەقیق ئەبۆ شێوازە مامەڵەی لەگەڵ ئەکرێت. أو أخذ عنز أو نعجة بقيمة ثلاثة أرباع عنز وربع باشە نعجة، أو بالضبط أو حالة ئیتر بە هەر ڕقم حسابەکە مشکلەمان نییە. ولا تؤخذ، ئێ ئەوە تەواو. ئیتر مەسەلەیەکی تر ئێتە پێش کە تۆ ئەچی زەکات وەرئەگری، ساعی زەکاتی، ئایا مەسەلەن مەڕ و بزنی یان مانگایەکی نەخۆش یا وشترێکی نەخۆش وەرەگری؟ نە. ولا تؤخذ مريضة، بە هیچ شێوازێ نەخۆش وەرناگری. ولا معيبة، شەلێک، گێڕێک، مەسەلەن گەڕێک، بە هیچ شێوازێ وەرناگری. إلا من مثلها. کابرایەک مەسەلەن 40 مەڕی هەیە، هەر چلیان نەخۆش، چی بکەی؟ بۆ نمونە مەسەلەن دانەی لەوانە وەرەگری من عن مثلها، یەک دانەی تیا نییە سا، یەک دانەشی تیا بێ سا مەعی وەرناگیر، هەر هەمووی مثلەکە ئەو هەر، یان هەر هەموویان شەلن، هەر هەموویان کلک بڕاون، بۆ نمونە نازانم هەر عەیبێک، وەلحاڵ هەر شتێک، یان هوزان هەر هەموویان چی پێ ئەڵێن زەعیف و لە ڕوو ئەوەن، دانەیە لەوانە وەرەگە، عیلاج نییە. واضحە ئێستا لاتان چۆنە؟ کێشەمان نییە، نا نا نا، هەرز لەوە ئەبەی لە مەزهەبی خۆمانە، لە جنسەکە ئەبەی، جنسەکە ئەبەی مە قەی ناکە، مەرج نییە. احتیمالە مەسەلەن بەعیبەکان جیا ئەکەن و ممکنە باش بن، ممکنە ئەوەی لەڕ قەڵەو ببێت، چونکە خۆ یەکسەر ئەوە نیە بدرێتەوە بە فەقیر، لە بەیت الماڵە تا ئەمێنێتەوە تا لەو چە خزمەت بکرێ باشتر بێت. تا بەس شوێنی بەیت الماڵ دائیمە بۆ بەخێوکردنی ئەو ئاژەڵ و ئەوانە شوێنی تایبەت هەیە، خزمەتیان ئەکەن ئەوانە. حتا مەسە مەشهورە ئیبلی سەدەقە هەبوو، ئەوانە لە کتوبی تاریخە ئەخوێنیتەوە، ئەو هەمووی لەم بابەیە کە کۆکراوەت. ئەمان لەو کۆکردنەوە ئیسفادەیەکی تریش هەبووە، لە هەندێک لە کتێبەکانە ئیشارەی پێ ئەدا، جنسی هینەکان تێکەڵ بوو حیوانەکان. جاری وایە مەسەلەن مەڕی شوێنە زۆر گەورەدانێ زۆر بچکەڵەیە کە ئەو بوون، دوایی مەسەلەن سەیرەکەی وردە وردە ئەمە بڵاو بۆتەوە لە جیهانی ئیسلامی، ئەو بچکەڵەیە نەماوە، وردە وردە ئاستەکەی گەورەتر بووە وهکذا. ئیسفادەیان لەوە زۆر زۆر کردووە لەو تێکەڵی سەدەقەکە کردوویان. ولا ذكر إلا إذا وجب. باش، مەسەلەی بەعام ئێمە نێری وەرناگرین، وازحە چۆنە؟ بەعام لە عامەی زەکاتە عەرزم کردو لە دەرسی پێشوە، ئێمە مێینەکان وەرئەگیرێن لە هەندێ شوێنە، لە هەندێ شوێنە پێشتر کە ئیشارەتێکمان پێدا باسمان کرد، بۆ نمونە مەسەلەن ئەڵێ حق ئەتوانی لە بری هینە، لە بری بنتی مەخاڵە بدەیت. وانە پێشتر باسمان کردو یان لە مانگایە تەبەن مانگا ئەگەتەن لەوە بێ 30 دانە و 40 دانەکە سیەکان نێر ئەها لە خۆماڵە نەوەن و نێون وە نیە لە مەنتیقەی ئێمە ئاوایە مەرج نیە لە شوێنی تر وابێ نەوەن بۆ نێرەکەی نێون بۆ چی بۆ مێکەیە لە سیدانەکە کە ئەڵێن مەسەلەن ابن سنة وەرئەگری ئەڵێن ابن سنة تەبیعێک وەرەگری تەبیع نەک تەبیعەت ئەڵێن ابن سنة وانە لەویانە نێر وەرەگری کە بوو بە 40 چی مسنە وەرەگری مسنە هەر تێی پێوەیە دوو ساڵەکە وەرەگری یعنی نێوەن وەرەگری لە 30 دانەکە نەوەن وەرەگری لە 40 دانەکە نێوەن وەرەگری ئەوە مەسە هكذا وجبت. ئەلەوێ مەسە نێر وەرئەگری ئەفەرمێ لە کوێ نێر وەرگیرا باشە قەیناکە کێشەی نیە نێر وەرگری ولا ذكر باشە نێر وەرناگری إلا إذا وجب. تۆ مەسە مێ وەرەگری مێ وەرەگری نێر وەرناگری إلا لە شوێنێکا کە هەر خۆی شەریعەت نێری واجب کرد نێر وەرگری. واضح؟ پەلەمە کەس ئەوەیە بەس ئەمەی تریان نا ئەمەی تریان سێر کە ئێستا لە 30 مانگایە تۆ نێرێک ئەبێ و شەریعەت واجبی کردووە ئەلەویا نێر وەرەگری ما عدا ئەوە تۆ مێ بە عام مێ وەرەگری نێر وەرناگری دیارە ئەوە. نە خۆی مێینەکە حکمەتەکەی لەوایە تۆ ئەیدەی بە فەقیرێ و فەقیرە زیادی ئەکا نێرەکەی بێتێ نێرەکە ئەخوات و تەواو حەج نامێنێت زیاتر ئەو لایەنە وازحە. ئینجا دیقەت بدە لەو خۆلەوە چێ گرانتر بێ مثلا بەس ئێمە لە شەریعەت شەریعەت یەت ڕەچاوی ئەو خاڵە ئەکات تۆ فەقیر دەوڵەمەند ئەکەی لە زەکاتە ئەوەیە. ئەجا مۆزوعێکی تر ئەگەر کەسێک هات مثلا یەک کۆمەڵ بەرانی هەیە بە خێویانەکە باشە نەک دابەسەی هەر بە خێویانەکە مثلا ڕەوێکی هەیە 121 دانەی هەیە ئەن وەڵا کاکە دوو بەرانی لێ وەرەگری ئەوەی مامۆستا وتی بۆیە ئەفەرمێ چی وەکەذا لو تمحضت ذکورا هەر هەموویان نێری بوون باشە ئەو کاتە چی ئەکەین؟ ئەچین نێرێکی لێ وەرەگرین ئەگەر نێر وەرناگیرێت لە ئەسڵا ئەی ئەسڵی فەلسەفەی زەکاتەکە نێری تیا نیە ئیلا لەو شوێنە بێت کە واجب بووە یا لەو شوێنە مەحضی ذەکەر هەیە تەواو بالأصح لقول أصح. يعني تەنها ئەوانە بوون يعني ڕووت ئەوانە بوون بەس نێر هەبوو. وفي الصغار صغيرة في الجديد. لە صغارە بچووکە تۆ دانەیەکی بچووک وەرەگری. ئەم صغارە کەی ڕوو ئەدا؟ تەبەن بە حاڵەت حاڵەتی تۆ ساڵێکی بەسەر تۆ صغار نامێنێ. کەسێکمان هەیە 40 مەڕی هەیە. ئەم مەڕانە زاوزێیان کرد و گەورە دوای دایکەکان هەموو مردن بچکەڵەکان مانەوە. وازحە چۆنە؟ بەرخەکان بەرخەکان حیسابی زەکاتیان بەسەری دایکیان بۆ ئەکرێ. وازحە؟ هەشیانە شەش مانگ یانە دوو مانگ مشکلەمان نییە. سەری دایکەکانیان مادام گەیشتۆتە 40 و نصاب دەستی پێ کردووە حەولی دایک حیساب ئەکرێ بۆ بەچەکان. حەولی دایک حیساب ئەکرێ بۆ بەچەکان. ئەو ملاحەزەتان ئاگا لێ بێ. دایکەکان نەماون ئێستا بەچەکان ماون. ئێمە چی بکەین؟ بچین دانەیە گەورە وەرگرین؟ نا دانەیە بچووک وەرگرین. ئەو بۆیە کە ئەفەرمێ ئەفەرمێ وفی الصغار صغیرة فی الجدید. لە قەولی چییە؟ لە قەولی جدیدە. لە قەولی قەدیمە هەر ئەبێ بچێ گەورە وەرگری. حسابی دایکەکە وەڵێ کاکە ئەبێ ساڵی تەواو کردبێ. بەس هیچ دانەیەکیان تیا نییە ئەمانە ساڵی تەواو کردبێ ئەم مەڕانە. هەمووی بچکەڵە بچکەڵە ئەوانە. ئەمە لە مەڕە. لە بزنا مومکینە. لە بزنا مومکینە کابرا ئەکڕێ هەموویان لە یەکی ساڵێکیان مثلا نەبوونەتە دوو ساڵ تا بچنە ئاستی زەکات قەینە دانەی لەو بچووکانە بدە. وازحە لاتان ئێستا چۆنە؟ لە بزنا مومکینە زۆر ئەعتیادی ڕوئەدا. لە مەڕا شێوەکەی ئاوهایە دایکەکان مردوون ئینجا بەچەکان ئەدەن. مەسئەلەیەکی ترمان هەیە ولا ربا. ربا ئەو ئاژەڵەیە کە تازە زاوە. تازە زان لە مەزهەبی خۆمانە دوو ڕەئیمان هەیە. لە مەزهەبی خۆمان دوو ڕەئی هەیە. بۆیە پێ وتێ ربا طبعا تربیەتی بەچەکەی ئەدا. واضحە؟ ربا بۆیە پێ وتێ ربا لەو کاتە تربیەتی بەچەکەی ئەدا. قەولێک ئەڵێ لە 15 ڕۆژ، قەولێکیش ئەڵێ دوو مانگ. یعنی ئەگەر 15 ڕۆژ بێ زابێ تۆ نابێ ڕوبا بدەی هەتا دوو مانگ. هەر قەول هەیە لە مەزهەبی خۆمانە هەر پێوتێ ڕوبا، لە دوایەوە تۆ ڕوبا نیە. مەسەلەن لە مانگی سێهەمایە سێ مانگە زاوە تۆ لە حەقی زەکاتە بیدەی کێشەی نیە. سەلاتان وازحە؟ هەندێک بۆیە پانزەکەیان داناوە ئەفەرموون ئەو بۆچە لە پانزە ڕۆژی یەکەمە زۆر پێویستی بە دایکێتی، دوایی بەشترێ مشکلە نیە توانێ خۆی بژێن. یان دوو مانگیان داناوە بەپێی ئەو پرسیاربینێک کە کردویانە لەسەر ئەوەی ڕوبا تا چەندێک ئەم بەچەیە پێویستی بە دایکەی لەوە چێت لە جۆری ئاژەڵەکانیش فەرق کە ئەوە مهم ئەگەر تازە بوو ئەخیر حەدەکەی تا دوو مانگ، لە دوای دوو مانگ ڕوبا ئەدرێ کێشەی نیە. تا دوو مانگ پێوتێ ڕوبا. باشە لە دوای ئەو قەینە ئەوەتان لا وازح بوو ئەو ڕوبایەش تۆزە وردەکاری. ڕوبا نەنە ئیسمە حەقی نیە مەسەلە. نەنا ئیسمی ئەوەی مەقسوورەیە بۆ مؤنث بەکاری. ئەو قسەی ڕوباتە لە وازح بوو چۆنە پانزە ڕۆژەکە و دوو مانگەکە و دائیمەن لە زیهندا چ زۆر پرسیارە کرێ و ئێستا مەسەلەن تەسەور کەن دوای لە مەلایەتیە زۆر پرسیار مامۆستا ئەوە مەسەلەن ئەتوانین لە حەقی زەکاتا بیدەین کاکە چەند ڕۆژە زاوە چونکە جاری وایە ئەزیەت و بەچەکەی نەماوە ئەوێ لە حەقی زەکاتا بیدە پانزە ڕۆژە مەسەلەن زاوە بید ئەو حەدی ئەقل ئەخیرەکەشی چەندە 60 ڕۆژ دوو مانگ. خۆشە دایمە یەک تخوا ملازم بیر نەچێ ساڵ و مانگی زەکات عەرەبیە یعنی کە ئەڵێن مەسەن دوو مانگ یعنی 59 ڕۆژ ئاکاتە شەست کە ئەڵێن ساڵی بەسەراوتیان ساڵی عەرەبی نەک ساڵی ئەوە ساڵی ئەو ملاحظە دائما لە زێن بۆیە ئیمامی عوسمان خۆی زەکات خۆ لە ڕەمەزانە نەبوو ئیمامی عوسمان خستە ڕەمەزان لەبەر خاتی ئەوە بۆی خەڵک لێی تێک نەچێ باشە کاتێک هەبێ فکری جەم بێ ئەگەر زەکات جاری لە مانگی شەوالە واجبە بێ خۆ مەرج نیە لە شەعبانە لە ڕەجەبا واجبە بێ نە بۆیە داینا بۆی خەڵک لێی تێک نەچێ قەدرەکە بزانێ ئەگەر وا نەکەین ئێمە دەوڵەمەنەکە 10 ڕۆژ مەسەلەن تەئخیرە بێ زەکاتەکەی وا نیە لەو 10 ڕۆژە ئەگەری هەیە ئیفلاس کە ئەگەری هەیە زۆر سەرکەوێ ئەو کە سەرکەوێ زەکاتی لەسەر نیە کە بێتە خوارەوە زەکاتی لەسەر واجب. بۆیە ساڵی عەرەبی مانگی عەرەبی حساب وەرنەوە سەر دەرسەکە. نا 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 دایکەکە ئەدەی بچووکەکە نا ڕوبا ئەو دایکەیە کە زاوە ئا نا نا سێرکە ڕوبا تۆ سێرکە ڕەبتی بە ئیسمی فاعل اسم مفعولەکەوە نییە ڕوبا ڕوبا ئیسمێکە بەکار ئەهێنرێ بۆچی باش ئیسمێکی مؤنەسە بەکارێ بۆ ئەو دایکەی کە تازە بەچەی بوو تازە زاوە وازحە چەندێکە زاوە 15 ڕۆژە دوو مانگ ها خوان نیە بەسەرەوە کە ئەزانی گۆشتەکەی مەسەلەن ناخورێ لاواز بووە ئەوە بووە مەسەلەن گەر بۆ گۆشت بەکاری بێنی باشە درەنگ جارێکی تر کەڵەگرێتەوە و ئەزێتەوە هەموو ئەوانە حساباتی بۆ بەچەکەی پێویستی پێیەتی گەر بەچەکەی هەبێ وهاکە شتێکی تر ئەو ئاژەڵەی کە دابەستەیە لە زەکاتە وەرناگری ئەفەرمێ وەئەکولەت وەری ناگری وحامل باشە ئاوسە عەینەن لە زەکاتی حەقی زەکاتە وەرناگرێت چونکە لە مەزهەبی خۆمانە ئاوس بە دوو دانە حساب بکرێت چونکە بەچەکەشی ئەتیباری بۆ ئەکرێت ئەکولە دابەستەیە یعنی هەر خۆت خواردنی ئەدەیتی بۆ گۆشت و ئەوانە بەخێوت کرد و قەڵەوە کرد وخیار الا برضا المالک ناچی بگەڕێ بەناویانا کەوکوژی کامەی زۆر چاکە هەڵیبژێری خیار باشە بڵێ ئەمەیان ئەبم بۆ زەکات نە بۆیە سبحان الله لەو فەرمایشتە کە معاذ تەشریفی ئەبا بۆ یەمەن ئەفەرمێ ئیاکم وکرائم ئەموالهم زۆر ئاگاتان لێبێ ئەو ماڵەی کە کەریمەیە زۆر بەڕێزە بەلای ئەو وەرمەگر دڵی کابرا ئەتی مەڕوماڵات و ئەمانە ڕۆحی کابرا جاوێ لەگەڵ یەتی وەرمەگرە با خۆی بە ئیسراحەتی خۆی بۆی ئەوەی کە زۆر چاک و شازە ئیلا برضا المالک کە مالیک خۆی ڕازی وتی کاکە ئەوە بەرەوەم پێ باشترە مەسەلەن ئەوە چاکترە لە هەموویانەوە باش ئەگەر وا نەبوو نا ئەبێ ئیلا طبعا ئەوانەی کە ئاژەڵدارن یا ئەوانەی ساعیەکانیش باش ئەزانن کامە چاکەکەیان و کامە لاوازەکە خۆ ئەبێت بەڕاستی کابرا شارەزا بێت ئەزانێت جار وایە گایەکی دانا پشتی ئەوە نابێ بە کەڵک ئەوەیان زۆر زۆر باش ئەوە دوو سگ ئەزێ ئەوە دانەیەک ئەزێ مەسەلەن ئەوە ئەزانێ کامە کەرائمی ئەموالە کەرامی ئەموال و خیار و ئەوانە وەرناگیرێ بە کورتەکە ئیلا مەگەر خۆی ڕازی لەسەر ئەو بابەتەوە مەوزوعێکی ترمان هەیە مەوزوعی شەراکەت. مەوزوعی شەراکەتی زۆر مهمە بە وردی ئاگامان لێ بێ. ئێمە دوو جۆر شەراکەتمان هەیە. شەراکەتێکمان هەیە بە میراتی یا بە کڕین، ئێمە دوو کەس پێکەوە ئەچین بڕێ مەڕە کڕین. وازحە هی کەس جیا نییە ئەم ئەوەنە ئەو ئەوەنە ئەوە نییە پارەیە و داومان و مەڕە و کڕە ئەوە جۆرێکە لە شەراکەت. جۆرێکی تر هەر کەسە مەڕی خۆی هێنێت تێکەڵی ئەکا لەگەڵ ئەوی ترە ئەوەش جۆرێکی ترە لە شەراکەت. هەردوو شێوازەکە ئەفەرمێ یەکەم دانیان باسەکە ئەفەرمێ ولو اشترك أهل الزكاة في ماشية زكيا كرجل واحد. ئەهلی زەکات لە مەڕوماڵاتا. کە ئیشتراکیان هەبوو پێکەوە کڕیبوویان یا پێکەوە بە میرات بۆیان ماوە یا پێکەوە پێیان بەخشرا هەزار سەریان دا بەو دوو کەسە یەک زەکات دەرەکرد. چونکە کەس ئەمە نیە بڵێ وەڵا ئەوە هی منە ئەوە هی منە ئەوە نیە. ئەوە بەشی یەکەم. وازحە لاتان بەشی یەکەم؟ بەشی دووهەم ئەفەرموێ وکذا لو خلطا بمجاورة ها مجاورة ئەگەر هاتوو دوو ئاژەڵ تێکەڵمان کردن بەهۆی چیەوە؟ بەهۆی مجاوەرەوە. ئەهلی لادێیە کە هەموو ئاژەڵەکانیان تێکەڵەکەن. ئەوە تەبعەن لای خۆمان کەمتر ڕوو ئەدا بەس لە مەنتیقە کوێستانیەکان زۆر زۆر ڕوو ئەهلی ئەو لادێ هەر هەموو ئاژەڵانە پێکەوە بن ئەبەنە دەرەوە و ئەمانە. لەم بابەتە کۆمەڵێ شەرت هەیە شێخی نەوەوی باسی نەکردووە لە موغنی و ئەوانە بە تەفسیل باس کرد بە تایبەتی سێ شەرت زۆر گرنگ یەکەم دانێ ئەوەیە ئەم ماڵانە لە یەک جنس بن. وازحە ئەم ماڵانە لە یەک جنس بن. نەک مەسەلەن وەڵا ئەم مانگای کردووەتە دەرەوە تێکەڵی ئەوی کردووە ئەو وشتری تێکەڵ بە مانگەکە کردووە ئەوە هەر کەسە زەکاتی خۆی داخمان نیە بەسەر. دیارە با خەلتیش بن با هەرچی شوتە تیا بێتی مادام جنسیان یەک نییە ئەمە یەک. دوو ئەگەر ئەم دوو ماڵەم کۆ کردەوە بەسە ئەم خەڵتەیە گەیشتە حەدی زەکات ئینجا ئەگەر نەگاتە حەدی زەکات خۆ زەکاتی نیە بۆ نمونە مەسەن ئەو سیانی ئەو چواری ئەو پێنجی ئەو شەشی هەموو مجاوەڕن ئەبرێ بەڵام هەر ناگاتە 40 زەکاتی نییە دیارە نەگەیشتە حەد هیچ کامیان. سێهەم ئەمە زۆر گرنگە ئەبێت تەواوی ساڵەکە تەواوی ساڵەکە ئەم ئاژەڵانە تێکەڵ. لە مەنتیقەی خۆمانە زۆر کەم ئەمە ڕوو ئەدا تێکەڵ بن تەواوی ساڵە لای مەنتیقەی ئێمە حەتا کوێستانەکان سێ مانگ چوار مانگ پێنج مانگ پێکەوە دوای هەر کەسێکی خۆی ئەباتەوە ئەوە ناکاتە خەڵک ناکاتە شەراکەتی خەڵک وازحە لاتان چونکە ئەوە ئەو خاڵێکی زۆر جەوهەری زۆر کات لەو لانە ئیشکالی ئەوە دروستە کاکە زەکاتێک و زەکاتی ناکەوێتە فەرتەنێ پێویست ناکە مادام تەواوی ساڵەکە بە کامیلی پێکەوە نەبوون ئەم ئاژەڵانە ئەڵێن کاکە ئەو زەکاتی خۆتە نیە هەر کەسە خۆی بۆ خۆی زەکاتە دە جا تەبەن کە ئەکەڵێن هەر کەسە خۆی بۆ خۆی زەکاتە جاری وایە قازانجیان جاری وایە زەرەریان جاری وایە مساویە بۆ نمونە دوو کەس هەنێکی چلیان هەیە هەردووکیان مەسەن تێکەڵ یەکی زەکاتی خەڵتە دێ 80 ئەکا یەک مەڕە بۆ ئەگەر بەجێ وە دوانیان نەدا وانە بەڵام سێرکە ئەو چلی هەیە ئەو چلی هەیە ئەویش چلی هەیە بۆ نمونە ئەویش دانەیەکی یەکی هەیە بە هەر هەموویەکە 121 باشە 121 دوو دانەی لێ ئەکەی خۆ گەر بە جێ سیان نەدەن وان نییە بە جیا جیا بیدەن بۆیە شەریعەت ئەم زەکاتی خوڵتەی داناوە ڕەچاوی ئەوەی نەکردوە کێ قازانجەکە کێ زەرەرەکە مهم یاسایەکی داناوە پێ ئەو یاسایە ئەگەر ئەوە بوو ئەمە حەقمان نیە جاری وای لەوە چێ خاوەن ماڵەکان زۆر حەزکەن بە خوڵتە با بڵێن زەکاتەکە بڵێ بە شەراکەت ئەیدەین چونکە قازانجیانە تا مەڕێ کەمتر ئەدەن بۆ نمونە وشترێ کەمتر ئەدەن با بڵێن یان دین مەسەلەن لە مانگایە چەند مانگایە کەمتر ئەدەن باشە لە تێکەڵەکە قازانجیان حەزەکەن وابێ بەڵام ئێمە سەیری لایەنە شەرعیەکە ئەکەین ئەبێت تەواوی ساڵەکە بە کامیلی وەکو لە مغنیە ئەفەرمێ ئەبێ پێکەوە بن ئەم ئاژەڵانە ئینجا بڕیاری ئەم ئیشتراکیان بۆ ئەدرێ ئەڵێن ئەمە ئەمە هینی مشتەرەک. لەگەڵ ئەم شەرتانەی کە باسم کرد بشەرتی شەرتی ترمان هەیە الا یتمیز فی المشرب هینەکان ساو مشرع ئەو مشربە ئەبێ شوێنی ئاو خواردنیان یەک بێ هەر کەسە هی خۆی نەبا بۆ شوێنی خۆی وازحە مەشرەبیان یەک بێ مەسرح گەوڕیان با بڵێن یەک بێ ئەوەی مەسرح ئەوەیە کە شەو ئەمێنەوە تیایە باشە ئەمەیان یەک بێ ئەمە دوو والمراح مراح مۆڵگەیان علیکم السلام مۆڵگەیان یەک بێ باشە کە ڕۆژە بە ڕۆژە لە شوێنەکە کۆیانەکەیت و مەسە ئیسراحەتێ بکەن مەڕەکان و تەبا ڕۆژیان بۆ ئەکرێ بە دوو ڕۆژ نوێژی بەیانیمانە دەرکراوە لای نیوەڕۆ تۆزە چۆن ها قەیلولە ئەکەی تۆزە ڕایان ئەگرن ئیسراحەتێکن دەست پێکەن و ڕۆژ بۆ ئاژەڵ کە ئەکرێتە دوو ڕۆژ ئاژەڵ زۆر پێی گەشە ئەکەن ئەگەر حتا ئێوارە هەر بیڕەتێنی ئیسفادە ناکە ئەو تۆزە وەستانە ڕێک ڕۆژەکەی وەکە بە دوو ڕۆژ و زۆر زۆر باش گەشە ئەکەن ئەو قەستەکە ئەوەیە یان بێرە مۆڵگە هەرچی پێ بڵێ مهم بە ڕۆژە لە کوێ ژیان کرایەوە پێوتێ چ بێ مڕاح وموضع الحلب. نەخۆ ئیمامی غەزالی فەرمی فەرمی اجعل يومك يومين لەوە هاتوو لە ئەسڵە ئەڵێ ڕۆژەکەت بکە بە دوو ڕۆژ. بەیانی هەڵەسیتەوە بە نەشاتەوە هەتا نیوەڕۆ باشە نیوەڕۆ یەک تۆز بۆ ئەخەوی. فەرمێ غەزالی فەرمێ اجعل يومك يومين لە ئەسڵی ئەو يومك يومين لەو بابەتەوە هات. چونکە وەک وایە یەک شەو خەوتبن دوو ڕۆژ لەوەڕا ئەو کاتە گەشەیان زۆر زۆر باشتر. ئێستاش لەو ئینانە چی بڵێن دەواجن و مواجن ئەڵێن گوڵە بومڵۆکیان بۆ داگیرسێن و جاروبار گۆرانیشتیشیان بۆ لێدەن بۆی نەخەون وابزان ڕۆژە بۆی زۆرتر بخۆن گەشەیان زۆرترێت. ئەو شەوەکەشیان لێکەن هەر ڕۆژ ئێرە سیارە. طبعا بە ئەوە طبعا زۆر غەڵەتە چونکە بە خەوەکە گەشە ئەکا ئەو کاتەکە ڕۆژەکەت کرد بە دوو بە خواردنەکەش هەر گەشە ئەکا بە هەردووکی. بۆیە ئەو تۆزە خەوەین با بڵێن ئەو مڕاحەی کە ئەکرێ زۆر زۆر فائیدەی بۆ ئینسانی شەر. ئینجا مەوضعی حەلەب هەر کەسە مەسەلەن ئەوەی خۆی جیا ناکاتەوە لە شوێنی بیدۆشێ، هەمویان لە یەک شوێن ئەیدۆشن بۆ شیرەکان تێکەڵن، ئەوە نییە مەسەلەن شیرەکان جیا کردەوە ئەمە شیری ماڵی فڵان کەسەوە نا. وكذا الراعي یەک یەک هینیان هەیە مەرج نییە یەک دانە، یعنی مهم شوانیان دیار نییە جیان نییە، هەر هەمووی پێکەوە کۆمەڵە شوانە یا یەک شوانە مشکلە. والفحل فەحلیشیان جیا نییە، ئەو بڵێ کاکە نێری من نابێ هی کەسی تر ئەوە بکە ئەمەی من ئەوە، هەر تێکەڵ و پێکەڵە کەس حەقی نییە بەسەر کەس. في الأصح لە قەولی ئەصحە هەموو ئەمانە ئەو کەذایە قەولی ئەو ئەصحەکە بۆ کەذاکە ئەگەڕێتەوە، کەذاکە لە ڕاعی و لە فەحلەکە. لا نیەت الخلطة فی الأصح ئەمەش خاڵێکی زۆر گرنگ. ئایا بە مەرج گیراوە ئەمانە ئەم ئاژەڵانیان تێکەڵەکەن نیەتی تێکەڵاویان هەبێ ئینجا زەکاتیان لێ دەرەچن؟ بە مەرج نەگیرا. واضحە لاتان؟ نیەتیشیان نەبێ مادام ئەو تێکەڵاویە ڕوویدا یەک زەکات دەدەن. والأظهر ئەوە تەواو هی مەڕوماڵاتەکان. شێخ ئەفەرمێ قەولی ئەزهەر لە مەزهەبا تأثیر خلطة الثمر والزرع والنقد وعرض التجارة بشرط أن لا يتميز کورت و پوخت مادام هەر کەسە هی خۆی نەزانێ و هەمووی تێکەڵ بێ ئەم بابەتی خولتەیە تێکەڵە نەک شەراکەت شەراکەتی ئەوەی عیانەکەم بۆ باسکردن ئەوە نا هەر مەسەن دوو کەس پێکەوە باخێکیانێ ئەوە نا بەروبوومی ئەم کەس باخی خۆی ئەو کەس باخی خۆی بەروبوومەکانیان تێکەڵەکەن و ئەوانە لە هەندێ لادەیە کە ئەوە ئەکەن باڵە مێژوو ئەوانە تەرتیبەکەن هەموو لادەکە پێکەوەی ئەو کاتە سەیری ئەوە ئەکەین باشە ثەمەرەکەیان تێکەڵە زەرعاتەکەیان تێکەڵە مەسەلەن هەمووی بەیەک ئەوە ئەیکەن نەقد پارەیان تێکەڵە عروضی تیجاریان تێکەڵە بە مەرجێ بشەرتی ئەلا یەتەمەیەزە ئەمە جیا نەکرێتەوە. چی جیا نەکرێتەوە تێمان گەیەنە. یەکەم الناطور. الناطور و الحارستان لە خزمەتتانا جیا کەمەوە. الحارس بە گشتی چاودێری باخەکات و پارێزگاری ئەکا یان لە دوای لێکردنەوەی ثەمەرەکە حارس دەورە بینێ. بەس ناطور کێیە؟ چاودێری بەروبوومەکان ئەکا. وازحە؟ ناطور ئەمە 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 جیاوازەکەیەتی. سێ ناطور و حارسیش هێنێ ئەڵێ ئەو دوانە جیا نەبێ. ناطورەکە ئەمەیە مەبەستەکە چاودێری زەرعاتەکە ئەکا کە نەقز نەکا مەسەلەن شتی بۆ نێ مەسەلەن ئافەت لێی نەدا خەڵک نەیدزێ. ئیشی ئەم بەس پاراستنی بەرهەمەکانە بەسەر دارەکانە ئەو پێتە ناطور. دوای لێکردنەوەی ئەبێتە حارس کە لێکرایەوە ئەبێتە چی؟ ئەبێتە حارس. یان باخەکە بە گشتی نەفەرێک هەیە حەقی نیە بەسەر دار بە دار و بە دوای بەروبووما ناگەڕێ، باخەکە ئەپارێزێ پێوترێ حارس، یان زەرعاتەکە ئەپارێزێ پێوترێ حارس. ئەفەرمێ ناطوریان جیا نەبێ، حافظی زەرعەکە جیا نەبێ. باشە ئینجا ئەفەرمێ جەرینیان جیا نەبێ. جەرین ئەو شوێنەی کە هینەکەی لێ وشکەکەنەوە. باشە وەکو خەرمان وەهایە بەس ناکاتە خەرمانە بەس ئەو شوێنێک کە تیا وشکەکەنەوە بە هەر حاڵ ئیتر ئایا خورمایە ئایا هەر شتێک ئەمە ئەویش وەدوکان باشە ئەو شوێنێک کە لێی ئەفرۆشن حارس ئەو کەسەی چاودێری ئەکا لە دوای لێکردنەوە یان لە کاتێ چاودێری باخەکە هەردووکی حارس بۆی ئەبێ ومکان الحفظ لەو شوێنێک کە ئەیپارێزن ها مەسەلەن هەمویان ئەیکەنە یەک شوێن هەر کەسە جیانە ونحوها ئیتر تەفسیل نەداوەتی ئەڵێ ها موهیم ئەم دوو شتە جیا نەکرێنەوە لە یەک لە هیچ بارێک لە بارەکانە حتا ئەفرۆشێ و ئەڕۆ ونحوها لە مغنی و ئەوانە ئەفەرمێ فرۆشیارەکانیان هەر یەک بێ مەسەلەن ئاودانەکانیان ئەوە بێت مەسەلەن ئەو ڕبەی کە پێ ئەپێون هەر کەسە هی خۆی نەبێ هەر شکێڵانەکەیان هەر یەک شێواز بێ مهم هەر هەمووی پێکەوە کەسی خۆی جیا نەکردێتەوە هەمووی پێکەوە ئەو کاتە زەکاتی خوڵتە مەسەلەن. لە زەرعاتە، لە ثیمارە، حەتا لە نقودە، پارەن، مادام هیچ کەس هی ئەم جیا نیە و هی ئەو جیا بێ، هەمووی پێکەوە یەک زەکاتی لێ دەرەکرێ. باش، مەوزوعێکی تر، ئێمە باسی ماشیەمان کردووە، باشە، ئاژەڵەکانمان کردووە، مەسەلەن ئیتر ئایا ماشیەکە وشترە، ئایا مەسەلەن مانگایە با بڵێن، یان ئەمە ڕوو بزن و ئەمانەیە. ئەفەرمێ ولوجوب زكاة الماشية شرطان، دوو مەرجی سەرەکی هەیە ئەبێ لەناو ئەم ئاژەڵانە بێتە دی، ئینجا ئێمە بڕیار ئەدەن کە ئەمە زەکاتیان لێ ئەدرێ. یەکەم الحول في ملكه، ساڵ بەسەر ئەم ئاژەڵە بێتەوە لە مڵکی ئەما بن. وازحە؟ یعنی مەرجەکان دوو شەرتەکە، شەرتی یەکەمیان ساڵی بەسەرا بێتەوە، باشە، شەرتی دووەمیان سائیمەیە، ئەلەوەڕێ خۆی ئەلەوەڕێ. باشە، شەرتی یەکەم کە ساڵی بەسەرا بێتەوە ئەبێ لەم ساڵە ئەم مڵکی بێ، وەلەو ڕۆژێکیش لە مڵکایەتی ئەم دەرچوو دوایی بووە بە خاوەنی و مڵکی، ئەوە زەکاتی لەسەر نییە لە عامەتەکە ئەچێتەوە یەک. بۆ نمونە فرۆشتی دوای کڕی، نەک بۆ ڕاکردن لە زەکات، حیلە شەرعیەکە نا، هەر فعلا فرۆشتی، باشە هەفتەیە فرۆشتی دوای پارەی پیا کردەوە کڕی، بۆ نمونە ساڵی نوێی دەست پێ ئەکاتەوە، کە ئەڵێن حەولێکی کامل لە مڵکی ئەمە بێ، ئینجا ئەمە یەک. نا نا، هەر لە مەڕەکە ئەبێ. مەسە مەڕەکە ساڵێکی بەسەر هاتوو 40 مەڕە و ئەم مڵکێتی و دانەیە لە مەڕەکان ئەبێ. وازح ئەبێتە 39 دەست پێ ئەکات. نا فێڵ بێ، نا نا نا، لێ قبوڵ ناکرێ، هەر حەولەکە بۆ حساب کرد. ئینجا فەرمێ لكن طبعا وتمان یەک ساڵی کامل ئەم مەڕ و ماڵاتە لە هینی ئەما بن، لەش دەسەڵاتی ئەما بن، لە مڵکی ئەما بن. لكن ما نتج من نصاب يزكى بحوله، ئەوەی کە ناتیجە، ئەوەی کە بەرهەمی داوە، ئەوان حسابی دایکەکانیان بۆ ئەکرێ، حسابی وەچەکان ناکرێ. مەرج نییە ساڵ بەسەریان نەبێتەوە. بۆ نموونە کەسێکمان هەیە لە 21ی ڕەمەزان، لە 21ی ڕەمەزان زەکاتی ئەدرێ، لە 20ی ڕەمەزان خۆی 120 دانەی هەیە، لە 20ی ڕەمەزان دانێکیان زا، ئەو دوو مەڕەکە. وازحە چۆنە؟ چونکە ئەمەیان ئەڵێم ساڵێکی کە ساڵێکی ئەوێ، ئەمە سەرە گەورەکانن، ناتیجەکە کە بەرهەم ئەدا ئێمە سەیری ئەوە ناکەین، ڕێک ئەیان ژمێرین چەند مەڕە هەیە، ئەو نەتەیە ئەو نەسەر زەکات، بەچەکانیشیان لەگەڵ دایکەکانە ئەژمێر. ئەوە کورتەکەی. ئەوە زۆر ئاڵۆزە، لە هەندێ منتیقی کوردستان زەکاتی بەچەکان نادرێت، ئەوە غەڵەتە. زەکاتی بەچەکان لەگەڵ دایکەکە، حەولی بەچەکان حەولی دایکەکانیان. ئەوە دایکەکان مادام لە 40 دەستی پێ کردووە تەواو کێشەمان نییە. نا نا، هەر یەک ڕۆژ ناڵێم، نا تەواو یەکسەر بەسەر حساب ناڵێم، لە سەد و یعنی یەک ڕۆژی ماوە، یەک ڕۆژی ماوە بۆی بگاتە زەکات، دانەی تر لە دایک پلەیەکی زەکات بەرز بووە و زەکات لە دوان بدە، دوان یەک ساڵەی پێ لە دوو ئەدە. يزكى، ها فەرمی يزكى بحوله یعنی چی؟ هی دایکەکان. ولا يضم، باشە، ولا يضم المملوك بشراء وغيره في الحول. بەڵام ئەوەی کە ئەخرێتە سەر ئەمانی تر بەهۆی کڕینەوە، بەهۆی ئەوە لە حەولەکە ناچنە سەر ئەوانە. بۆ نموونە کابرا 40 دانەی هەیە، دوایی چوو 40ی تری کڕی، ئەم 40ەی دووەم لەگەڵ 40ی یەکەمە حساب ناکرێت. وازحە لاتان چۆنە؟ ئەم 40ەیان لەگەڵ بۆ چونکە یان من بە هەدیە بۆی هات یان بە میرات بۆی مایەوە، کێشەمان نییە، نادرێنە پەنایەک. لا يضم بعضهم إلى بعض. ئەوەتان لا وازح بوو چۆنە؟ کەوابوو مەسەلەن ساڵی دووهەمی ئەوانیش دەست پێ ئەکرد. جا ئەوە وردەکاریەکی هەیە، بە وردەکاریەکەم بۆ باس کەم چۆن زەکاتەکەی لێ ئەدرێت. بە نمونە من تەنها دوو دانە باسەکەم بۆی زۆر ئاڵۆز نەبێت لێمان، بەس دوایی ئەگەر دەنکە دەنکەش بیکڕێ هەر وایە. ئەم بۆ نمونە مەسەلەن شەش مانگی یەکەم من 40 دانەم هەیە، شەش مانگی یەکەم 40 دانەم هەیە، لە شەش مانگی دووهەمە، شەش مانگی دووهەمە من چوم چیم کرد؟ چوم 80 دانەی ترم کڕی. بۆ نمونە 80 دانەی ترم کڕی. ئەو کاتە کە سەری ساڵ یەتە ئاراوە من 121م هەیە، بێ دوو مەڕ بدەم، وانییە؟ دوو مەڕ ئەدەم. هەندێک لەم مەڕانە کە کڕیومە ساڵی بەسەرا نەهاتووە، حەول نەهاتووە. ئەی چەندێکە؟ شەش مانگی بەسەرا هاتووە. کەوابوو من کە دوو مەڕ ئەدەم، ئەم مەڕە کامیان لە پێناوی یەکەما ئەدەم، کامیان لە پێناوی دووەما ئەدەم؟ ئەوەی لە پێناوی یەکەما ئەدەم هیچ ساڵەکە و کێشە، ئەوەی لە پێناوی دووەما ئەدەم شەش مانگەکەی بۆ دەرەکرێ. لاتان وازحە نیو مەڕەکە مەڕ نیوی ئەکەوێ، ئیتر ساڵ ڕێک ئەبێتەوە. لە دوای ئەوە هەر هەموو لە یەک کاتە. ئەگەر ئەوە نەکەین ساڵ ڕێک نابێتەوە. کابراش ناکرێ وەڵا ئەمڕۆ هەشتایان ئەکەم و بەیانی دووە نە ئەوە نیە. ئەو تۆزە لەگەڵ زەکاتی یەکەمە ئەدرێ بەڵام لا یضم ئەو شەش مانگەی بۆ حساب ناکرێ بۆ تەرکەکرێ بەپێی قیمەتەکە تەرکی ئەکەی بە شێوازێ لە شێوازەکان ئەوەیان بدە ئەویان مەدە مەسەن ئەگەر لە مەڕەکان دای بە هەر شێوازێ مهم حەلی ئەکەی. ئەوە ئێستا لاتان وازحە چۆن دەری ئەی چۆن تەنزیمی ئەکەیتەوە لەگەڵی ئەوە تەنزیمی تۆ لە مەزهەبی خۆمانە بۆ شێوازێ. ولا يضم المملوك بشراء وغيره مثلا غيرك وكو هدية وكو ميراد أوانا في الحول. کابرای ساعی ئەڕوا مەرجنی ساعی ڕێک لە یەکی مانگە ڕۆشت بۆ نمونە ئەو کابرای هەشتی مانگ زەکاتێک ئەو لە ساڵێکە جارێک ئەڕوا تر دەسەکا بە حیسابات کاکە چەنی مانگ مثلا ئەڵێ وەڵا لە سەفەرا مثلا من هینی من زەکاتی من بوو لە سەفەرا چەندێکت هەبوو؟ ئێستا مەسەلەن ئەڵێ 121 هەیە ئەو کاتە ئەڵێ وەڵا کاکە سەتم هەبوو یەک دانە مەکەوێ ئێستا 121 هەیە 121 لێ وەرناگرێ ئەڵێ ولو ادعى النتاج بعد الحول وتی کاکە ئەو 21 لە دوای ساڵەکە کە ساڵەکە بەسەر هاتوو ئینجا 21 تر لەدایک بووە باشە صدقە ئەسڵ لە موسڵمان ئەوەیە کە ڕاستگۆیە تەسدیقی قسەکەی ئەکەین تەواو بەڵام ئەگەر گومانمان هەبوو یا کابرا درۆزن بوو سوور ئەمان زانی وەختی خۆی مەلاری فقێکمان هەبوو ئەی ئەوی ڕاستی بێ کەویتە ئەوی ڕاست بڕێکەوە درۆ دیار بوو باشە ئەی وتە بەشوور بووی کە بیوتە ئەوی ڕاستی بێ ئیتر ئەمان زانی ئەوە تەواو ما بەعدەکەی تەواو درۆیە ئەگەر زانی لەمانەیە وتم حلیفە سوێنی ئەدەی وەرە سوێنە بۆ خۆ بڵێ مەسەلەن ئەوەندەی مانگ مەسەلەن لە مانگی سەفەرا بۆ نمونە بڵێن سەد دانە بوو نەگەشە 121 ئەگەر جێ گومان بوو جێ ئەوە بوو کە تۆمەتباری کەم ها حلیفە ولو زال ملكه في الحول فعاد أو بادل بمثله ها استأنف ئەگەر هاتوو لە موڵکی ئەم دەرچوو لە ساڵەکە دوایی بۆی گەڕایەوە یان چوو چی کرد بادل بمثله ئەم مەڕانەی خۆی باشە چوو گۆڕی مەسەلەن کردی بە بزن لەگەڵ کەسێکی ترا هێنێک بۆ نمونە ئایا هەر ساڵی پێ نە استأنف ساڵی تازەیان دەست پێ بە هەر شێوازێکیان لە میلکی ئەم دەرچوو ئەو ئاژەڵەی کە هەیە چونکە متوان ساڵەکە بە کامیلی لە میلکیانە بڕیار ئەدەین لەسەر ئەوەی کە استأنف ساڵی تازەی بۆ حساب بکەن. ئەوە شەرتی یەکەم تەواو کە ئەبێ ساڵی بەسەرا بێتەوە. شەرتی دووەم وكونها سائمة باشە ئەبێ بە چی ئەبێ سائم بێ. سائم چییە؟ ئەوەیە کە خۆی ئەلەوەڕ ئەبێ ئاوا بێ کە ئەڵێن خۆی ئەلەوەڕە نە خۆی بڕوا شوانی بۆ ئەوێ دەچی لەو دەشت و دەرە ئەخواتەوە. فإن علفت معظم الحول زۆرینەی ساڵەکە، حەوت مانگ، هەشت مانگ، ئەوانە خۆمان ئالیکمان ئەدایە و نەئەچووە دەرەوە ئەم ئاژەڵە بەفربارینێکی وەها بوو بە نموونە، فلا زکاة زەکاتی تیا نییە ئەو کاتە. وإلا فالأصح إن علفت قدرا تعيش بدونه بلا ضر بين وجبت ئەسەح چۆنە لە مەزەبی خۆمانە؟ ئەگەر هاتوو کەمتر لە شەش مانگ، کەمتر لە ساڵەکە ها، کەمتر لە معظەمی ساڵەکە کە کاتە شەش مانگ، لە شەش مانگ کەمتر ئەم ئاژەڵەمان بە نەک دابەستە بە عەلەف با بڵێن ئەوەمان کرد بەخێومان کرد، بەڵام ئەگەر بهاتایە ئەم عەلەفەمان پێ نەدایە یان نەئەژیا یان تەواو لاوازە بوو. باشە زەڕێکی بەین ڕووی تێ ئەکرد ئەو کاتە ئەو کە لاوازێکی تەواو ڕووی تێ ئەکرد یعنی قووەتی لەسەر گەڕانەکە نەبوو قووەتی لەسەر چی بوو باشە لە عەلەفەکە هەبوو ئەو کاتە دیقەتە دێن تەبەن لیجان ئەڕوا ئەوەی ئەکا ئەو کاتە ئەڵێن کاکە مادام قووەتی لەسەر عەلەفەکە نییە وەجەب لە زەکاتەکە بدە وإلا ئەگەر قووەتی لەسەر عەلەفەکە بوو لەسەر دەرەوە نەبوو وەجەبت زەکاتەکە واجب دیارە وإلا فلا ئەگەر قووەتی لەسەر ئەوەی دەرەوە بوو زیاتر نەک لەسەر ئەوەی ناوە ئەو کاتە. لەسەر عەلەفەکە بوو عەفوەن ئەو کاتە فەلا زەکاتەکەی لەسەر نییە. کەوابوو ئێستا ئەم شەریکاتانەی کە هینەکەن ها مەسەن مەڕ بەخێوەکە بزن بەخێوەکە مانگا بەخێوەکە بەڵام نایکاتە دەرەوە بە هیچ شێوازە هەر خۆی ئالیکی ئەداتێ ئەم دابەسامە زەکاتی نییە. وازحە چۆنە؟ چونکە شەرتی دووەمەکەی بریتیە لەو. ئەوە یەکێکە لە خاڵە گرنگەکان بۆ کەسانێک کە ئەو کاسپی ئەکەن، چونکە هەموو شتێکی دەوڵەمەند زەکاتی نییە. ئەو یەکە لەو شتانەی کابرا 1000 مەڕی هەیە بەڵام هەمووی لە ئەمایە باشە ئەچێ شتی بۆ ئەکڕێ و بۆ ئێهێنە و بۆی دائەنە و نایکاتە دەرەوە و ئێوە زەکاتی نییە. هەندێک لەو مانگایان هەر بیکەیتە دەرەوە مڕانە بێتەوە هەر لە خزمەتی وان نییە. ئەوانە زەکاتیان نییە. ئەو زەکاتی نییە ئەبێ ئەگەمە لۆ. طبعا طبعا ئاخر ناخۆ دەوڵەمەنیش ئەبێ هەنێ شتی هەبێ زەکاتی نییە. نا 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 تۆ ئەمە عەرزی کرد. نا نا تۆ ئێستا شتێکی تر عەرزەکە. ئەمە یاساکەی ئاو هەیە وازحە بە عمومی لەوەی کە هەندێ ئەچێتە دەرەوە ئەمانە ساڵی وا هەیە مەسەن تۆزە چۆتە دەرەوە ئەوان قاعدەیەکی ترمان هەیە لە مەزهەبە هەندێک جار ئەو قاعدەیەش بەکارهێنین بەپێی ساڵەکە. ئەمساڵ مەسەلەن من ئەم ئاژەڵانە هینم داونەتێ بەرو بووم و ئەم شتانی خۆم داونەتێ عەلەفی خۆم داونەتێ با بڵێ هەنێکی چوونەتە دەرەوە سەیری نەتیجەکەیەکەین نیتاجی ئەمە لە خوری لە موو لە شیر لە بەچە ئایا ئەمە زۆرترە یا ئەوەی سەرفم کردو؟ قاعدەی یەکەمیان ئەوەیە ئەمە زۆرترە. ئەگەر هاتوو بەروبوومەکەی نە یعنی لە هینەکە کەمتر بوو لە عالف و ئەمانە عالفەکە زۆرتر بوو پارەکەی لە ئاسی ئەمەی هەموو بەرهەمی هێناوە زەکاتی نییە. وازح بوو لاتان ئەوە؟ ئەی ئەگەر هاتوو بەروبوومەکە زۆرتر بوو لەوە لەگەڵ ئەوەشە عالێکم داوەتی و ئەمانە هەر بەروبوومی زۆرترە زەکاتی لەسەر واجب. وازحە ئەوە ئەو خاڵە؟ ئەوە قاعدەیە. قاعدەی دووەمیان ئاگاتان لێ. قاعدەی دووەم لە مەزهەبی خۆمانە نایە نیتاج حساب کە یە سەرەکان حسابەکە. ئەڵێ ئەگەر ئەمەندەی ئاڵف دایە ئەگەر حیوانەکان بفرۆشی هەر خۆی بای ئەو ئاڵفەیە کە داوێتی زەکاتی نییە. ئەها دوو قاعدەکەمان هەیە لە مەزهەب. زۆرینەی کات ئەوە بەو قاعدانە حەلی ئەکەین چونکە بۆمان ئەزانی چۆن ئەوەی کە ئەها نەخۆشیەکە بەین بێ و بەوە بژی بەوە نەژی ئەمە بە قورئان نازانی زۆر زەحمەتە بەس بەو قاعدەیە ئاسانترە. نەتیجەی کاکە ئەمساڵ چەند داهاتی ئەمانەت هەبووە؟ کاکە 10 ملیۆنم هەبوو. ئەی چەندێ ئاڵف کڕی؟ وەڵا 11 ملیۆنم کڕی هیچ. باشە ئەوە بە قاعدەی ئەوەی کە نەتیجەکە حساب بکەیت. کاکە مەڕ و شتەکان ئەو بای چەنە؟ وەڵا بای 15 ملیۆن. ئەی چی و ئەدەی ئەمساڵ چی بۆ کردن؟ وەڵا 17 ملیۆن یاوە بۆ ئارەق. زەکاتی چی بە؟ قەرزاریش بۆ تۆ لەسەری. واضح مەگەرەوە. بەس ئەوەتان لا واضحە چۆنە؟ چونکە هەندێ جار وەها ئەبێ ئەوەندە زەحمەت ئەبێ هەر ئەتەوێ ئاژەڵەکە دەرکەی لەو قۆناغە بۆ قۆناغێکی تر نەتیجەت نییە ساڵی وا. قەینەکە زەکاتی ناکە. تەسهیلاتی شەریعەت. نە 11 ملیۆن یاوە بە عالف 11 ملیۆنەکە زیاترە لە هین. نا نا ئەمە ئەڵێن ئەگەر وابوو ئەگەر وابوو کابرایەکە بوو ئاوا بوو مەڕوماڵاتی هەیە ئەو ساڵە فەقیرە ئاوای لێ زەکاتی لەسەر واجب. نا قەینەکە کە پەیای کرد بایی زەکاتەکەی پیا کرد زەکاتەکەی لێ ئەسەن. بایی زەکاتەکەی پیا کرد زەکاتەکەی لێ ئەسەن. ئەو قاعدەکەیتی واضحە؟ بایی مەڕەکەی پیا کرد مەڕەکەی لێ ئەسەن. سەر بەسەر دەرەچێ ئەو کات لە میتریان زەرێت. ئەخر ئەوەیە بێ ئەو کەسێک کە ئێستا ساعیە بە زۆر وریا بێ، هەر بە چاو بزانە فێڵبازە فێڵباز سوێنی هەیە سوێنی نایە. کڕیوێتی نا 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 غەیری ئەو داهات ئەم ساڵە چی سەرف کردووە ئەم حەولە کامیلە چی سەرف کردووە ئەم ئاژەڵانە ئەوە حساب. نا نا مەواشی حەقی بەسەر ماڵی تیجاریەوە نییە. خۆی ئێمە هەندێک شتمان هەیە زەکاتەکەی شەریعەت بڕانوێتیەوە. باشە مەسەن مەواشیە مەسەلەن نقودەکانە مەسەلەن ئەمە ئاڵتونە زیوە چیە حکمی ئەوەی لەگەڵا ئەکەین ئەوە ئەسەحەکەیە. ئەگەر خودی ئەم مەڕ و ماڵاتە یەک مەڕیشی هەبێ بیخاتە کەسابەتەوە بۆ کردن فرۆشتن زەکاتێک ئەوەش تەواو. ولو سامت بنفسها. کاکە کۆمەڵێ مەڕوماڵات هەن کابرا نە ئەیان کاتە ناو با بڵێن تەویلەیەکەوە شتێکەوە، کاکە شاخێکی گەورە لەبەرچاو بەرەڵای کردن بۆ ناوە، وەکو کێویان لێ هاتووە، هەر خۆیان بۆ خۆیان ئەڕۆن و یەنەوە ئەمان هیچ ئەم هەقی نیە بەسەریانەوە. ئەو اعتلفت السائمة یان ئەمەی کە ئەچێ هینی ئەکا خۆی بۆ خۆی شوێنی ئاڵەفەکەی دۆزی بوو، ئەچوو ئاڵفی خوارد و هەمە هاتە دەرەوە، ئەچوو ئەهاتەوە ئەمە ئاڵفیشی ئەدایە، کابرا کاڵفەکەی لێرە دائەنا، بەڵام نەئەچوو تێیکا بۆیان و بڕۆ وەرە، خۆیان ئەچوون بەشی خۆیان لێ خوارد و ئەڕۆشتن وەکو مریشک. باشە یان كانت عوامل في حرث ونضح ونحوه یان ئەم ئاژەڵانە مەسەن گا بوون مانگا بوون، ئەم مانگانە بەکار ئەهێنران بۆ کێڵان، بەکار ئەهێنران بۆ ئاو، ئەخولێتەوە ئاوەکە یانێتە دەرەوە لە بیرەکە مەسەلەن یا هاوێنەی ئەوانە. فلا زكاة في الأصح ئەو سێ جۆرە زەکاتیان تیا نییە، چ خۆی بۆ خۆی ئەلەوەڕێ و کەس هەقی نییە بەسەریەوە ئەچەویەتەوە، چ خۆی ئاڵف ئەخوات، چ وەکو عەوامیلە بەکارئەهێنێ ئەحکامەکەی ئەگۆڕێ زەکاتیان تیا نییە. لە کوێ ئەخر ئەرکی لەسەر نیە، وەکو بەرەڵا حسابیان بۆ ئەکرێ، وەکو کێوی حسابیان بۆ ئەکرێ زەکاتی نیە. چونکە ئەم پیاوە هیچ ئەوە نەبووە، وازحە مەسەلەن هیچ خزمەتێکی ئەم کەسەیان بەسەرەوە نەبوو، خۆشیان بوونەتە سائیمە، وازحە ئیتر ئەم سائیمەیە ئەم کەسە هەر ئەوەندەی خاوەندارێتی لە دوورەوە کردوون، باشە قەی ناخاوەنێتی بەس زەکاتی تیا نیە، وازحە چونکە مەسئەلەی سائیمە ئەڵێن کەونها سائیمەتەن ساڵی بەسەر لە موڵکی ئەما بێ و سائیمەش بێ، ئەم سائیمەیە ئەمە نییە، ئەبێ مەسەلەن شەو شوێنی بۆ دابین کردو ڕۆژ بۆی دابین کردو ئەمانە تەملیک و ئەمی تریان اعتباری چی ئەکرێ؟ اعتباری ڕێک وەکو بزنەکێوی چاویان بۆ کرد، احتیمالیشە احتیمال کابرا خاوەنیشی نەبێ، گورگە ئیخوا عینەکە کە بەرەڵای ئەکات و ئەڵات ئەوە مەسەلەن سامت بنفسها هیچ ڕەبتی بە کابراوە نییە، احتیمالە هەر یەکێ تر بڕوا لێوە بیبا، کەس نەزانێ گورگ ئەیبا ئەوە ئەیبا. ڕاستە ئەم مالیکێکی ئەها مالیکێکی وەهمیان، مالیکێکی ئەوە نییە بۆ خۆی کە مەڕەت خوا ئەزانێ. نا نا هەموو هەموو ئەمە کە نا نا ئەمە ئەکەمە کە عەرزتان بۆ یەکەم جار سێ شەرتەکەم وت بۆی ئەوە ئیتر لە زیهنا بچەسپێ. حەولی کامیلەکە باسەکەی وازحە چۆن؟ سوننەتێک هەیە بۆ ساعی، ئەو کەسێک کە چێ زەکاتی مەڕوماڵات وەرەگرێ، سوننەتێک هەیە لە کوێ ئەم مەڕانە ئەژمێرێ و وەری ئەگرێ؟ لە هینە لە لای ئاو، لە کوێ ئاوە خۆنەوە لەوێ. بۆیە فەرمایشتەکە ئەوەی ئیمامی عومەر فەرمووی تؤخذ صدقات المسلمين على مياههم، باشە صدقاتی مسلمین لە کوێ وەرئەگیرێ؟ لەسەر ئاو، لەوێ کە ئەچن ئاو ئەخۆنەوە ئەلەوێ وەرەگیرێ زەکاتەکەی. ئەفەرموێ وإذا وردت ماء أخذت زكاتها عنده، لەوێ چونکە سوننەتەکە ئاوهایە، وإلا فعند بيوت أهلها، هەر کەسە لای بەیتی خۆی ئەوە. طبعا ئەمە ئەڵێ ئەڵێ بۆ فەقیر ئاسانترە، بۆ ساعیەکە ئاسانترە، بۆ خاوەن ماڵەکە ئاسانترە، لەوێ یەکسەر ئێژمێرە هی خۆی جیا ئەکاتەوە ئەڕوا، ئەمی تر ماڵ بە ماڵ ئەبێ بگەڕێی. ئەوە لەبەر سوننەت وەهایە لە شوێنی ئاو خواردنیان ساعی ئەوەستێ و زەکاتی خۆی وەرەگرێ و جیا ئەکات. ويصدق المالك في عددها إن كان ثقة کاتێک کە مەسەلەن ئەچێ ئاو ئەڵێ کاکە چەند دانەت هەیە؟ ئەڵێ کاکە 500 دانەم هەیە، یاڵا پێنج دانە جیا کەرەوە. ئەسڵ وەهایە تەسدیقی ئەم کەسە ئەکەین، بەڵام ئەگەر ثقە بوو ها، ئەگەر ثقە نەبوو ئەمە زانی فێڵبازە ئەوانە، فتعد عند مضيق لە شوێنێکا کە تەسکە ئەڵێن ئاژەڵەکان با لێوە تێپەڕ، مەسەن دوو بەر دائەنێن یان شوێنێکی ئاوا بچووکە کاکە لێوە با تێپەڕن یەک دوو سێ چوار دەست کا بە ژماردن ساعەکە بە ئاسانی ئەیژمێرێت. بەڵام ئەسڵ وەهایە کە کەسەکە ثیقەیە و لێ قبوڵ ئەکرێت. ئەوە زەکاتی مەواشی تەواو وازحە برایان. ئێمە تەبعەن ئەو چوار شتەمان هەیە و زەکاتەکانیان و شێوازی تەوزیعەکەی، شێوازی با بڵێن وەرگرتنەکەی، ئەخذەکەی هەموومان بە تەفسیل باس کرد. ئەچینە سەر شتێکی تر لە زەکاتە. بە زەکات لە مەواشیە هەیە، زەکات لە نەباتە هەیە. زەکاتی نەبات چۆنە؟ نەبات ما ينبت من الأرض والنجم والشجر يسجدان، ئەوەی کە ئەوەی هەیە ساقی هەیە، ئەوەی کە ساقی نییە هەردووکیان زەکاتیان هەر تیایە. بەڵام لێرە کە ئەفەرمێن نەبات نەبتی بەکارهێنا، چونکە گەر بیوتایە زەکات لە شەجەرە. ملاحظة دوست قلت لە زرع هەر ملاحظة وتی نبات ما ينبت. ما ينبت عن الأرض. وکە لە زەوی ئەوە بێ ئەفەرمێ ئەوە چۆنە؟ وهو جا نافەرمێ تختص بالقوت. ئەم جۆرە لە زەکاتی نەبات هەموو جۆرە نەباتە خۆ زەکاتی نییە. ئەوەی کە ئەبێتە قوتی خەڵک زەکاتی هەیە. کە ئەڵێن قوتی خەڵک مەبەستی چییە؟ الضروريات التي لا حياة بدونه. باشە بدونها. هەندێک ضروريات هەیە یعنی ژیان بەبێ ئەوانە ناچێ بەڕێ. ئەوانەن کە ئینسان تێر ئەکەن تێر ئەکەن. خۆ لەوە چێ هەنارێکیش تێری بکە ئینسان. واضحە؟ بەس ئەمەی کە ئەڵێ ضروريەتی حیات بە عام ئەو منطقە ئەو شوێنە چی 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 مەسەن چەند شتێکیان هەیە ئەم شتانە ئەخۆن بەکارێنن بۆ تێریان ئەکا پێی زەکاتەکە لەوە دەرەکەوێت. ئەوە لە شەریعەت دیاری کردووە خۆی چۆنە ئەفەرموێ من الثمار لە ثمارە تەنها دوو جۆر میوەمان هەیە کە ئەبێتە قوت تەنها دووان. زیاتریش هەبێ شەریعەت اعتباری پێ نەکردووە. لەوە چێ ئەمڕۆ شتێکی تر بدۆزینەوە بڵێن وەڵا قوتێکی زۆر باشە بۆ ئینسان. بەڵام ئێمە شەریعەت ئەو دوانەی تحدید کردووە بەس ئەو دوانە. ئەویش چییە؟ الرطب والعنب. خورمایە لەگەڵ چییە؟ لەگەڵ ترێ. ئەم دوانە. ومن الحب لەناو قوت لەناو زەرعاتەکان دانەوێڵەکانە چییە؟ الحنطة والشعير والأرز گەنمە ئینجا جۆیە مثلا ئەڕزە باشە برنجە والعدس ها عدسة نسكة وسائر المقتات اختيارا. باشە لە حاڵەتی اختیاری لە زەمەنی اختیاریە نەک لە زەمەنی گرانیە. لە زەمەنی گرانیە ئینسان بچی گیاشە وانییە؟ نە زەمەنی هەرزانی و فەڕەحیە اختیارن چ شتێک خەڵک بە عادەتی بە قوتی ئەزانن زەکاتی تیا بکەن. فاسۆلیایە نۆکە نازان پاقلەیە مەسەلەن ئەوانە هەموو لە حاڵەتی اعتیادیە چەند ئەکرێ بە قوت بەکاری هێنێ و لە کاتی فەڕەحیە و هەرزانیە ئەوان اختیارن ئەگەتە لەو اختیارە نەبێ. لە کاتی ئینا هەرچی شتە بەکاری زەڕاتە مەسەلەن حاڵەتی اختیاری ئاسان ئەوە هەموویان زەکاتی تیا ئەکەن. ئەو هەموو پێوتە مقتات. وفي القديم لقول قديم مذهبي خۆمانە تجب في الزيتون. لە زەیتونیشە زەکات هەر وەرئەگیرێ لە چی؟ لە ثیمارەکان. بەخە ثیمارەکان وتمان تەنها عینەب و چییە؟ عینەب و ڕوتەبە. لە قەولی قەدیمە فەرموویەتی زەیتونیش. لە قەولی قەدیمە فەرموویەتی زەعفەران و وەڕەسیش قرطمیش. باشە زەعفەران دیارە وەرس وتمان ئەو گیایە کە بۆ ڕەنگی زەرد بەکاریە و ها؟ نا نا حەقی بەسەر قوتەوە نییە. ئەڵێ وەفی القەدیمی ئەوانەش زەکاتیان ئەکەوێ. طبعا لەو زەمانە زیاتر سەیری ئەوە کراوە لەو بابەتە. نا نا حەقی نییە بەسەر گرانێکەوە. ئەوانە کە زۆر متەداول بوون و زۆر پارەیان کردووە. باشە لە قەدیمەکە فەرمی ئەوانە زەکاتی تیا ئەکەوێ قیاساتی کردووە. طبعا وەرسەکە بۆ ڕەنگ بەکارهاتووە بۆ خواردن نییە. ئەوە لەگەڵ ئەوەی ترا چییە؟ قرتیمەکە مەسەلەن ئەوانە بۆ ئەو بەکار هاتووە لە هینەکە لە معەسفەرەکە باسمان کرد ناوکەکانی ناوکی ئەوە چۆن ها زەردەچەوە دارێکە و زەردی ئەکا ئەویش ئاوا مەسەلەن ناوکەکە و زەردی ئەکا ئەوی تر مەسەلەن بوڵێکە زەردی ئەکا ئەو ئەفەرمێ لەوانە شا زەکات ئەکەوێ لە قەولی قەدیمە والعسلی لە قەولی قەدیمە لە هەنگوین شا زەکات ئەکەوێ. بە تایبەتی زەیتون و هەنگوینەکە پرسیار و قسەی لەسەر ئەکرێ لە مەزاهیبی ترا هەیە و ئەوانە لە مەزهەبی خۆمان لە قەولی قەدیمە لەسەر یەکێ لە جەدیدە لەسەری نییە. ونصابه نصابەکەی چەندێکە؟ یعنی تا چەندێکت هەبێ زەکات ئەکەوێ؟ خمسة أوسق پێنج وسق. پێنج وسق چییە؟ وهي 1600 رطل بغدادية. 1600 رطل بغدادي. بدمشقي 346 رطلا وثلثان. ئەفەرمێ 346 رطل لەگەڵ چی؟ ئەگەر رطل بکەیت بە سێ بەشەوە دوو بەشی، یعنی ناکاتە با بڵێن 47، 46 و تۆزێک. 346 و تۆزێک. ئەوەی ثلثانی مەبەستەکە ئەوە تقریبا بەهی خۆمان ئێستا بە 720 کیلۆیەک، 720 کیلۆ حساب کراوە. باشە هەندێک فەرما 725. بەوەی دیمەشقێکە بەوەی تریشیان 720 تقریبا لەو دەوروبەر. خۆ نازانم ئەو وردەکاریەکەی ئەوە چەندێکەوە چونکە دقیق نییە ئینەکان هەمووی تقریبیە کە قاعدەکان ئەهێنێ هەموو ئەڵێ تقریبا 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 بۆ چونکە نە وسقەکەم لاماوە نە ڕیتڵا بەغدایەکەم لاوە نە ڕتڵی دیمەشقیشم لاماوە بەڵام ئیتر بە بە مەزەندە وتویان ئەمانە هەموو پێوانە بوون. هەموویان مامۆستا ئەو 520. هەمووی هەموو نیسک بێ نۆک بێ زەعفران بێ هەنگوین بێ زەیتون بێ چی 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 هەتا ئەخیر ئەینا هەقمانە سەر نرخەوە ئەوەندەی حاصلات هەبوو ئەم کەسە زەکات. وا کابرا هەیبوو ئێستا خۆ ئەفغانستان لەبری کردیاتەوە تا پەلاماری زەعفرانیەوە خەریکە پێش هەموو جیهان ممکن ناممکن ها؟ خۆی ئەزانی چ 40 تەنەکەی ئەم 40 تەنەکەیش یەک ملاحەزەتان بدەمێ مامۆستا مدەڕیس لە شەریعەتی ئیسلاما ئەفەرمێ ئەو 40 تەنەکە تەنەکە تەقریبیە ئەفەرمێ ئەگەر کەسێ 36ی هەبوو 37ی وانە هەر زەکات بدا باش وازحە چوە تەقریبیە مەرج نیە ئیلا چلی ڕێک خۆی حتا مەزەی خۆماڵێ ئەگەر تەنەکەکە باشە نەک ئەوە تەختیکەی ئەڵێ ئەوە پڕیکەی ئەڵێ ئینجا 40 تەنەکەی ئاوا تقریبا مەزەنە کراوە ئێستا بە دقیقی مەسەلەن هاتون ئەمە متأخرین فەرمیانە فەرمیانە 720 کیلۆکە بەس هینی تەنەکەکە مامۆستا مدەڕیس لەبەر تەقریبیەکە ئەفەرمێ ئەفەرمێ لەبەر تەقریبیەکە ئینسان ملاحەزەی ئەوە بکە لە 40 تەنەکە نەڵێ ئیلا لە 40 36 لە ئەوە گەیشتەوە حەدە زەکاتەکە با باشتر. باش قلت الأصح إمام أفرمي أصح أو هاي 342 6 أسباع رطل. أفرمي كاك أم قسەیە ئەوەی کە ئەڵێ 346 ئەی کاتە 46 ئەڵێ ئەوە غەڵەتە. ئەفەرمێ ئەسەح وایە بڵێن کاکە 342 لە ڕتڵێکیش بکەی بە حەو بەشەوە شەش بەشی بخەیتە پەنای بەشێکی لابێ ئەوەندە ئەکاتە چی؟ ئەکاتە حەدی زەکات. بۆ؟ چونکە ڕتڵی بەغدادی 128 درهما ئەگەر بە درەم حسابی کەی ئەکاتە 128 درەم و أربعة أسباع درهم. ئەگەر درهمێکیش بکەیتە حەو بەشەوە چوار بەشی. وقيل بلا أسباع قيل شتێتی ناو أسباع شتێ تیا نییە. وقيل 30 قيل وتوتی کاکە 30 دانەیە. لەبەرەوەی عەرستانەکەم هەموو شتەکە تەقریبیە مەرج نییە چلی ڕێک بێ، مەرج نییە 720 بێ کابرا 700 هەیە مەسەن با زەکاتەکەی لێ دەرکە وهكذا. ويعتبر تمرا أو زبيبا إن تتمر أو تزبب. من كي زكاتك دركم شلون زكاتك دركم؟ ئەفەرمێ ئەو شتەی ئەو خورمایەی کە ئەبێتە تەمر یان ئەو ترێی کە ئەبێتە زەبیب باشە مێوژ ئەفەرمێ ئەمە إن تتمر أو تزبب ئەگەر ئاو هابوو اعتبار ئەکرێ ئەو کاتە اعتبار ئەکرێ 40 تەنەکە با بڵێن یان 720 کیلۆ لە مێوژ زەکاتەکەی لێ دەرەکرێ وازحە یان خورما خورماکە چکە وشکە و ئەمێنێتەوە. وإلا ئەی ئەگەر وەها نەبوو جۆرە ترێکمان هەبوو هەر بە ئەوە ئەخورا نەبوو بە مێوەش هەر بە ئەوە ئەڵێ 40 تەنەکە لەو تەڕە وازحە چۆنە؟ یعنی ئێستا ئەوەی کە ئەکرێ بە مێوژ ئەی قرسێنم بەوەی کە مەسەلەن نەفرێک گەین مەسەلەن ئەڵێم باکە من چەند تەنەکە مێوژ دەرەچێ ئەڵێ وەڵا 40 دەرەچێ ئەڵا زەکاتی هەیە تەواو وازحە چۆنە؟ چوار تەنەکە زەکاتی. بەڵام ئەگەر ترێکم هەبوو هەر نەئەبوو نەئەبوو خۆی نەئەبوو هەر بە تەڕی ئەخورا ئەو کاتە 40 تەنەکە لە تەڕەکە حسابەکە. خورمایەکم هەیە وشک ناکرێتەوە وشکی کێتەوە پوش دەرەچێت یا ئەگەنی بێ فڕێ بێ وشک ناکرێت ئەو کاتە چی لێ بکەم؟ ئەوە هەر تەڕیەکە حسابەکەم چونکە وتمانە تەمر و زەبیب هەر لێ ئەکەوێ وە نییە خورما و ترێ. جا ئێمە ئایا هەموو جارێ هەر مەرجە مێوژ بدەین؟ ناوەڵە جارێ ترێ ئەدەین چونکە جۆرێک لە ترێ هەیە هەر ترێ یعنی نابێتە مێوژ. ئەمە ئەوە دیارە وازحە چۆن ئەوە بۆیە ئەفەرمێ چی؟ وإلا ئەگەر لەوانە نەبوو تتمر أو تزبب لەوانە نەبوو کە ئەو وشکە بوو ئاوای لێهات فرطبا وتەڕی ئینەکە ئەدا وعنبا بە ترێتی ئەیدا. والحب. ئەی چۆن دانەوێڵەکان حیسابەکەم؟ ئەڵێ مصفا من تبنه لە توێکڵەکەی ئەهێنمە دەرەوە پاکی چلتەنەکە بێ ئینجا ئینجا بەڵام ئەو جۆرەی کەوا وما ادخر في قشره كالأرز والعلس فعشرة أوسق ئەوانەیان کە لەناو هی خۆیان هەڵئەگیرێ باشە ئەڵێ کاکە ئەوە پێنج وسق نییە بە 10 وسق زەکات دەکرێ. بۆ نمونە وەکو برنج کە لە چەڵتوکە ئەو ئەکرێ برنج کە لە چەڵتوکە بە چەڵتوکی هەڵ ئەگیرێ ئەو کاتە ناڵێم 622 620 ئینجا زەکاتی دەست بێت ئەگەر دوایی پاکیکەی ئەخیرە هەروە دەرەچێت یەک بە حسابی کردووە یان عەلەس طبعا عەلەس دوو دانە گەنم لە یەک هینایە دوو دانە گەنم لە یەک قاوغایە فەرمی نەوعێک. نانا هەر چەڵتوک چۆن زەکاتی لێ دەرئەکرێ بە خەمسە ئەوسوق زەکای لێ بە 40 تەنەکە لێ لە 80 تەنەکە گەیشتە 80 ئینجا زەکاتی ئەکرێ 80 تەنە ئینجا زەکاتی ئەکرێ لەگەڵ عەلسەکە عەلسەکە ئەڵێ ئەڵێ جۆرێکە لە گەنم دوو دانە لە یەک لە یەک قاوغایە لە ئەنتەرنێتەوە سەیری کەن هەیە زۆرە دوو دانە گەنم لەناو یەک قەپاخێکایە و کەپس ئەوەش عەینەن زەکاتەکەی بە چەند دەرئەچێ بە 40 دەرناچێ بە 80 دەرئەچێ ئەگەر بڵێن یانی بە ئەگەر ئەوە بکە یەتەوە سەر چلەکە ئەوە کە بەس خۆی خۆی لە ئەسڵا زەکاتەکە لە کوێ دەرئەچێ بەس ئەو کاتە بێ وردە و هەرچیش حسابی کە نەک بچێ بەس کامی زۆر ساغە جێگەکە بڵێ لەمە زەکات ئەکەوێ نە ئەو کاتە وردە و هەمووی خۆی ئەگەر جیای کاتەوە زەرەرێتی وازحە زۆر چکە بڕێکی وردە بێ خۆ نابێت لە وردەکە زەکات بێ. ئەزانم ئەزانم ئێستا وەزعەکە چۆنە بەس بە عمومی بە عمومی ئەبێ بە چەڵتوکەکەوە زەکاتەکەەوە لە 80 ئەو و عەلسەکەشتان ئاگا لێبێ ئەو عەلەسە ئێستا کەمترە جۆرە گەنمێکە کە ئێنێژی دوودانە دوودانە لە ناو هینەکە لە ناو قاوغێکە ئەویش عەینەن بە هەمان چەشن عەشەرەت ئەوسق. لە خوارشەوە هاوتوێتی صنف من الحطة حبتان في كمام دوو حەبە لە کەمامێکە ئەو ئینجا ئەوە ئەوەش تەواو مەسئلەیە تر یەتە پێشەوە من 20 تەنەکە جۆم هەیە و 20 تەنەکە گەرمم هەیە و مەسەلەن ئایا ئەمانە ئەدرێنە پەنای یەک؟ بڵێن وەڵا کاکە مادام گەیشتە 40 ئادەی زەکات قوتەکان نادرێنە پەنای یەک جنسەکان تێکەڵ ناکرێن جنسەکان تێکەڵ ناکرێن ئەبێ لە جۆ بەجیا لە گەنم بەجیا لە برنج بەجیا هەمووی بگاتە 40 40 40 زەکاتەکەی ئەی ئەگەر هاتوو هەموو ئەمانە نەوعەکانیان جیاواز بوو بۆ نمونە لە گەنمە قەندەهاری و نازانم ئێرانی و مووسڵی و ها ئەمە نەوع نەوع نەوعەکانیان یەکەوە نییە یەک دوو سێ پیا ئەڕۆی نەوعەکان ئەڵێ ويضم النوع إلى النوع ولا يكمل جنس بجنس جنس بە جنس تەواو ناکرێ بڵێ وەڵا با چلەکە دەربێنێ نە بەڵام نەوعەکان ئەخرێتە پەنا یەک پێنج تەنەکە لە قەندەهاری هەیە و نازانم دە تەنەکە لە چی لە ئەخیرە هەمووی کردە مادام گەنمە لە عەلەس هەنێکی هەیە و مادام هەمووی جنسی با بڵێن گەنمە نەوعەکەیان مختلفە هەر حسابە کرێ ئەڵێن 40 تەنەکە هەیە و زەکاتی بێت باش ئەو کاتە چۆن زەکاتی لێ دەرکەم؟ مەسەلەن من بۆ نمونە چەند نەوعێکم هەیە ئەلەو نەوعە پێنج تەنەکە دەرچوو ئەلەو نەوعە دە تەنەکە دەرچوو لەو تا من چۆن زەکاتەکە دەرکەم؟ ئەفەرمێ ويخرج من كل بقسطه هەر یەکە بە ئەندازی خۆی. من دەیەکم زەکات نییە لەوە دە کیلۆم هەیە بۆ نمونە کیلۆیە کاکە لە قەندهاریەکەم بۆ جیاکەم لەوە 50 کیلۆم هەیە دە 5 کیلۆم بۆ جیا لەوە نازە ئەو كل بقسطه فإن عسر ئەگەر ئەمان پێ نەئەکرا باشە ئەمە زۆر زەحمەت بوو ئەوەندە نەوعەکانی زۆر بوو تۆزێکی لێ فڕیا و تۆزێکی ئەمە پێ جیا نەئەکرایەوە ئەڵێ أخرج الوسط سێرەکی لەناو ئەم نەوعانە کامیان وەسەتە ئەویان دەرێن زەکاتی لێ دەرەکەی ها؟ مەسەلەن ئەوەیان مەسەلەن با بڵێن 20 هەزارەکە بۆ نوێ کیلۆی ئەمەیان 10 هەزارەکە ئەمانەیە پانزەکە پانزەکە دەرەکە ئەوە دیارە ئەوە عەلەس کە وتمان دوو گەنمە لە ناو یەک قاوغە ئەڵێ ويضم العلس إلى الحنطة ئەویشە لە نوعی حنطەیە فەرق ناکە هەر گەنمە ئەیخەیتە ناوی تەواو لأنه نوع منها. جۆرێکە لەوانە. شتێکمان هەیە بە ناوی سولت. ئەو سولتە تەقریبەن شکڵ و شێواز و هەیبەت و هەیئەتی ڕێک وەکو هین وایە، وەکو گەنم ئاوهایە. باشە ئایا ئەوە لە گەنم حسابەکرێ؟ ئەڵێ زۆرتر لە ئەوروپا لەبری گەنم ئەوە بەکار هاتووە لەو کاتە. لە دووەلی ساردەکانە ئەویان ناشتووە، با بڵێ دوێنێ کە فێنکایی زۆرە ئەویان ناشتووە، لای خۆمان ئەم گەنمیان ناشتووە. لە شوێنە گەرمەکانە حنطە بووە لەوێ ئەوە بووە. ئایا ئەو حساب ئەکرێ بە گەنم؟ ئەڵێ ناوەڵا ئەو جنسێکی مستەقلە. قیلێکیش ئەڵێ نا وەکو شاعیر وایە لە جنسی جۆ حسابێکە لەگەڵ جۆیە کۆ ئەکرێتەوە. ئیتر شتی ترمان زۆر زۆر ئێستا شۆفانمان هەیە نازانم چی، ئەوان هەموو لە جنسی گەنمە. باش ئاوا سەیرەکەی ئەڵێ گەنمە، ئەوانە هەر هەموو وەکو ئەو سولتە ئاوا ئەبرێت ناوی گەنم نییە، ناوی حنطە نییە، لە نەوعی ئەوان حسابی ناکەین، لە جنسی ئەو حسابی ناکەین. وازحە چی؟ چی سەر بە حسابی 40 تەنەکەی بۆ جیاکە. هەموو بەپێی شوێنەکان بەپێی دەوڵەتەکان بەپێی ئەوە، بەس بە عادەتی ئەوەی ناوی گەنم بوو تقریبا لەسەر تەرکیب لەسەر ئەوەیە ناوی گەنم بوو یەک اعتیباری بۆ کە ناوی گەنم نەبوو جیاوازی تیا. قیلێکیش ئەڵێ وەڵا حنطەیە، وەڵا فەرقی چییە؟ هەر گەنم گەنمە لەو نەوعەیە. قیلێ ئەڵێ شەعیرە، قیلێ بەس ئەسڵ وەها جنسێکی مستەقیلە. زۆری ماوە چەندی ماوە؟ باشە دەبە لەوێ بۆسی لەوێ بە بۆسی گیان. والله لە هەنێک کتێبە شەیلەمی نووسیوە، لە هەندێک کتێب.